Gerek rêz û hurmet nîşanî îradeya gelê Wanê bidin em vê dixwazin. Girtiyên Kurd divê hurmet ji wan re bigirin. Em dixwazin operasyon rawestin. Em dixwazin li hember îktîdara yek zilamiyê AKP'ê têkoşîna hevpar ya gelê Kurd û gelê Tirk, îradeya wan a hevpar teqez vê sîstema faşîst ser û bin bike, têk bibe. We tevan bi rêz û hurmet ez silav dikim. Şimdi diyen halkımız, değerli Van halkı, aramızda demokrasi güçlerinden yan yana yürüdüğümüz Emekçi Hareket Partisi'nin genel başkanı var. Ji hêzên demokrasiyê Serokê Giştiyê Partiya Partiya Kedkar. Van halkı, sevgili Kürt halkı, duyduk ki burada iradeniz gasp ediliyormuş. Ey gelê Wanê, me hîs me bihîst ku li vê derê îradeya we gasp dikin. Ve buna müsaade etmemek için sizinle aynı yolda yürümek için Ji bo em jî bi we re bimeşin di vê rêyê de, ji bo em destûr nedin vê yekê ji Îstenbolê em rabûn hatin vê derê. Bu ülkede 150 yıldır seçimler yapıldı. 150 sal e li vî welatî hilbijartin çêdibin. Ne oldu da şimdi bu seçim engellenir? Îro çi bû ku ev hilbijartin tê asteng kirin? Türk halkına uygulanan bir zulümdür. Ev zulmekî ye tînin serê gelê Kurd. Em tu carî vê zulmê qebûl nakin. Bizler, bizler İstanbul'da hangi hukuk uygulanıyorsa Li Stenbolê kîja hukûk hukuk uygulanıyor. tê birêvebirin? Rize'de Li Îzmîrê, Rîzeyê kîja hukûk tê birêvebirin, tê pêkanîn? Em dixwazin li Wanê jî, li Amedê jî, li Mêrdînê jî heman hukûk were pêkanîn. Eşit olmalıdır. Ev hukûk divê wek hev be. Heta ku hukûk li her derê heman mîna hev neyê pêkanîn, Kardeşliği xwişk û biratiya gelan ne mimkün e, biratiya gelan ne mimkün e. istiyorsanız Eger hûn dixwazin biratiya gelan pêk bînin, pêşiyê hurmet nîşanî hukûkê bidin. Söz olarak şunu söylüyorum. Weke gotina dawî ez vê bibêjim, gelê Wanê 55 oy 155 başkanı dengê xwe daye du hevserokan. Anlayın, anlayın. 55 caran vê fam bikin. Kafalarınıza Vê bixin wê serê xwe. Ev rastiyê êdî qebûl bikin. Gelê Wanê bi 155 dengan van her du hevserokan hilbijartiye. Divê hûn vê qebûl bikin. Bizler Türk halkı iradesini kazanana kadar Heta ku gelê Kurd îradeya xwe qezenç ke, em ê bi wan re bin û em dibên ey gelê Kurd te tu cara bi tena serê xwe nemeşî di vê rêyê de. Partimizin değerli bileşenleri, Ezilenlerin Sosyalist Partisi eş başkanları burada. Hevserokên SP jî li vê derê ne. Yeniden Kuruluş Partisi'nin başkanları burada. Yeşil Sol Parti'nin başkanı burada. Serokê Yeşil Sol Partî jî li vir e, Partiya Şoreşger jî li vê derê ye. Birlikteyiz. Adım adım yürüyoruz. Sosyalist Dayanışma Platformu'nun sözcüsü aramızda. Na hevberdevkê Dayanışma bir Platforma Sosyalîst jî bi me re ye. Ev yenilen. Gelecek. Hevgirtin wê pêşkeve wê faşîzm têk biçe. بەڕێزان لە پارکی فەقێ تەیران لە شەقامی کۆماریەت لە وان بە ئامادەبوونی تولای حاتەم ئۆغلیلاری و تونجەر باکرهان هاوسەرۆکی وان، عەبدوڵا زێدان پەرلەمانتاری براوەی دەم پارتی بۆ پۆستی سەرۆک شارەوانی وان و پەرلەمانتاری جەهەپە سەزگین تانرئۆغلۆ، لەیلا زانا سیاسەتمەدار و باشاک دەمیرتاش لەگەڵ چەندین سیاسەتمەدار و دانیشتوانی واندا لە کۆڵانن لەسەر شەقامن. تونجەر باکرهان هاوسەرۆکی دەم پارتی لە کۆنفراسێکی ڕۆژنامەڤانیدا لەبەردەم هەزاران کەس لە گەلی واندا باسی لەوە کرد کاتێک ناوی وان دەبیستن سەربەرز دەبین، جاری یەکەم نییە کە وان قەیوم دەستی بەسەردا دەگرێ، بەڵام ئەمجارە ڕێگە نادەین، بەڵێن دەدەین ئەو شارەوانیانەی بەدەستمان هێناوە بیانپارێزین، کەس ناتوانێت ئیرادەی وان زەوت بکات. ئێستا لە وان بە هەزارەها کەس لەوێ ئامادەیە، سیاسەتمەداران و پەرلەمانتارانی وان لە بەردەمی گەلدا باسی ئەو ڕەوشە دەکەن کە ئێستا بەڕێوە دەچێ. ڕاستەوخۆ دەچینەوە وان بزانێکین لەوێ چی دەگوزەرێ. Di destê wan de ji bilî şîdetek tiştek din nemaye. Îtîfaqa AKP-MHP waliyê Wanê sûc dikin. Em ji vê derê îradeya ku me ji sindoqan qezenc kir, sedhezarên li Newrozê ew agirê azadiyê ku bi sedhezaran kesan e li qadên Newrozê vêxist, em bi vî awayî li îradeya gelê Wanê xwedî derdikevin û carek din em dibêjin, Îtifaqa AKP-MHP wê têk biçe, em ê qezenc kin, em ê qezenc kin. Her yerden duyulacak şekilde Van yanıyor diyeceğiz. Bekle! Van! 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 بەڵێ بەڕێزان ئەو دروشمانەی کە ئێستا گوێبیستین ڕاستەوخۆ لەوانەوەیە. تونجەر باکرهان هاوسەرۆکی دەم پارتی لە دەستپێکی ئەو کۆبوونەوەی باسی لەوە کرد کە داوا لە کۆمیسیۆنی باڵای هەڵبژاردنەکان دەکەین پێویستە لەسەر بڕیاری خۆیان بن چۆن عەبدوڵا زێدانیان قبوڵ کردووە پێویستە ئێستاش بەو شێوەیە قبوڵی کەن و هاوکات لەناو ئامادەبووانیشدا باشاک دەمیرتاش باسی لەوە کرد کە ئەمڕۆ ئێمە شانازی بە ئیرادەی گەل دەکەین، هاوکات سڵاوی سەڵاحەدین دەمیرتاشی بە گەلی وان ڕاگەیاند و پەیامی دەمیرتاشیشی بە هەمان شێوە بە گەلی وان ڕاگەیاند. لەیلا زاناش سیاسەتمەدار هەر لەوێدا باسی لەوە کرد کە وێڕای دەستخۆشی لە ئیرادە و بەرخۆدانی گەلی وان، ڕایگەیاند کە ئەم ناحەقیە لە گەلی وان دەکرێت جێگەی قبوڵ نییە، دەبێت هیچ گومانتان نەبێت کە دەنگی ئێوە گەشتۆتە دەسەڵات، گوتیشی ئەو زوڵم و زۆرەی لە گەلی کورد بە گشتی وان بە تایبەتی دەکرێ بە هیچ جۆرێک جێگەی قبوڵ نییە و باسی لەوە کرد کە ئیرادەی شرناخ، وان، بەدلیس ئیرادەی گەلی کوردە. هاوکات هەر ئەمڕۆ جگە لەوان لە ئیستەنبوڵیش پارێزەران ویستیان بچنە ناو دادگای چاڵایە کە یەکێکە لە دادگا گەورەکانی ئیستەنبوڵ پشتگیری خۆیان بۆ دەم پارتی ڕابگەیەنن. بەڵام ڕێگری زۆریان لێکرا، ژمارەیەکی زۆر لە پۆلیس و عەسکەری تورک لەبەردەم دادگای ئیستەنبوڵدا کۆببوونەوانێ، ئاڵۆزی دروست بوو، دە پارێزەر بریندار بوون و چەندین پارێزەری دیکەش ببورن دە پارێزەر دەستگیر کراون و چەندین پارێزەری دیکەش ڕەوانەی نەخۆشخانە کراون بەهۆی سەختی برینەکانیانەوە. ڕاستەوخۆ دەچینەوە وان، لەوێ کۆبوونەوەی گەل بەردەوامە. Em ê ber xwe bidin. Em dîsa li vir bang dikin Abdulahat Arvas ê namzetê AKP'ê. Gava dî Gava dî gelê li vir Gava dî gelê li vir eger ku hûn biçin vê mazbatayê bistînin hûn pênase kirin. Eger ku hinek. بەڵێ بەڕێزان لەگەڵتان بەردەوام دەبین لە وان بە هەزارەها کەس ئێستا لە گرد بوونەتەوانێ لە پارکی فەقێ تەیرانەوە لە شەقامی کۆماریەت لەوانە وەکو ئاماژەم پێدا کە بە ئامادەبوونی تولای حاتم ئۆغڵی لاری و تونجەر باکران هاوسەرۆکانی وان و عەبدوڵا زێدان پەرلەمانتاری جەهەپە سەزگین ببورن عەبدوڵا زێدان بەربژێری سەرۆک شارەوانی وان لەگەڵ پەرلەمانتاری جەهەپە سەزگین تانروئۆغلو، لەیلا زانا سیاسەتمەدار و باشاک دەمیرتاش بەشدار بوون لەگەڵ چەندین سیاسەتمەدار و دانیشتوانی وان پەیامی هەموویان پەیامێکی هاوبەشە باسیان لەوە کرد کە پێویستە ئەو ناحەقیەی کە بەرامبەر بە گەلی کورد بە گشتی و وان بە تایبەتی دەکرێت قبوڵ نەکرێ و باسیان لەوە کرد کە پێویستە ئیرادەی گەل بەردەوام بێ ئیرادەیەکی بەهێزیان هەیە ئەوەی کە لە ماوەی چەند ساڵی ڕابردوودا دەرحەق بە گەلی کورد کراوە سەبارەت بەوەی کە سەرجەم شارەوانیەکانیان لێ وەرگیراوەتەوە و دراوەتەوە بە قەیوم، باسیان لەوە کرد ئیدی ئەمە قبوڵ ناکەین، جارێکی دیکە ڕێگە نادەین کە قەیوم دەست بەسەر شارەوانیەکانماندا بگرێ، ئیرادەی خۆمان بەرزە، دەمانەوێ سەرجەم شارەوانیەکان خۆمان بەڕێوەی ببەین. لە کۆنگرەیەکی ڕۆژنامەڤانیشدا عەبدوڵا زەیدان، بەربژێری براوەی دەم پارتی بۆ سەرۆک شارەوانی وان باسی لەوە کرد، ئێمە لە وان بە ئیرادەی گەل 14 شارەوانیمان بردەوە، هەرچەندە مافی دەستبەکاربوونمان بەدەستهێنا، بەڵام هەوڵدەدەین ئیرادەی گەل هەوڵ دەدەن کە ئیرادەی گەل زەوت کەن. زەیدان ئەم بڕیارەی بە نادادی و نایاسایی ناوبرد و ڕایگەیاند، بۆسەیەکە بەرامبەر بە ئیرادەی گەل، ئێمەش تا دوای ئیرادەی گەل دەپارێزین و سکاڵا دەکەین. ئەو گوتی، مەسەلەکە زەیدان و شەدال نییە، بۆسەیەکە بۆ گەلی کورد و گەلی وان، چاوەڕێی ئەوەین هەمووان دژی ئەم نادادیە ڕاپەڕن، چونکە ئەوەی ئەمڕۆ بەرامبەر بە ئێمە دەکرێ، سبەی لە ئیزمیر دەسەپێنرێ، کەس ناتوانێ ئیرادەی ئەم گەلە پێشێل کا. زەیدان پەیامی ئاڕاستەی کاندیدەکەی ئاکەپە کرد و وتی، چۆن ئیرادەی گەل پێشێل دەکەیت، لەسەر ئەو تەختە دادەنیشی، چۆن ڕووت دێ سەیری ڕوخساری ئەم گەلە مەزنە بکەی، چۆن دەتوانی ببیتە حزوری گەل، ئەم گەلە قبوڵی ناکا، سڵاو لە گەلی وان دەکەین کە خاوەنداری لە ئیرادە و شکۆی خۆیان دەکەن. هەر لە دژی زەوتکردنی شارەوانی وان لەلایەن دەوڵەتی ئاکەپە و مەهەپەی فاشست و شارەوانەکانی کانتۆنی جزیرە لە ڕۆژاوای کوردستانیش خۆپیشاندان ئەنجام درا. و پشتگیری لە گەل کرا. دەوڵەتی ئاکەپە و مەهەپەی فاشست دەستیان بەسەر شارەوانی واندا گرت کە بە دەنگی گەل بەدەست هاتووە، بە نایاسایی و بە زۆر سەرۆک شارەوانییەکانی خۆیان بەسەر شارەکەدا سەپان. لەو چوارچێوەیەدا ئەمڕۆ سەدان کارمەند و فەرمانبەر لە شارەوانییەکانی کانتۆنی جزیرە لە ڕۆژئاوای کوردستان لە دژی زەوتکردنی شارەوانی وان خۆپیشاندانیان ئەنجامدا و پشتگیری خۆیان بۆ گەلی کورد لە باکووری کوردستان دووپات کردەوە. هاوکات شارەوانییەکانی گەل لە حەسەکە، ناوچەکانی تل تەمر، تل بەراک و دربەی سپی لە ڕاگەیەنراوێکدا پیرۆزبایان لە گەلی کورد کرد کە لە باکووری کوردستان هەروا زەوتکردنی شارەوانی وانیان لەلایەن دەسەڵاتداری تورک شەرمەزار کرد. لە ڕاگەیەنراوەکەدا ئاماژە بەوە کرابوو لە ئەنجامەکانی هەڵبژاردنی شارەوانیەکانی باکووری کوردستانەوە دەردەکەوێت کە گەل گۆڕانکاری دەخوازێت، دەسەڵاتی ئاکەپە ڕەتدەکاتەوە و گەل لە سیاسەتی ئەردۆغان و پارتەکەی ناڕازین. و ڕەتی دەکەینەوە. هەروەها شارەوانیەکانی کانتۆنی جزیرە و ناوچەکانی دیکە پشتگیری خۆیان بۆ کاندیدە سەرکەوتووەکانی دەم پارتی بۆ شارەوانیەکانی باکووری کوردستان دووپات کردەوە، داوایان لە گەلی کورد کردووە کە سیاسەتی ئاکەپە ڕەت بکەنەوە. لە کۆتایشدا بانگوازی لە ڕێکخراوە مرۆیە نێودەوڵەتیەکان کرا کە کردەوە نامرۆڤایەتیەکانی دەوڵەتی تورک ڕابگرن، دەستێوەردان کەن بۆ ئەوەی ئاکەپە کۆنتڕۆڵی مافی گەلان نەکا. ڕۆژی 31 ی مانگی ڕابردوو هەڵبژاردنی شارەوانیەکان لە سەرتاسەری تورکیا و باکووری کوردستان بەڕێوەچوو، گەلی کورد توانی سەرکەوتنێکی گەورە بەدەست بێنێ، 78 شارەوانی مسۆگەر کا، بەڵام دەوڵەتی ئاکەپە و مەهەپە دەستیان بەسەر شارەوانی واندا گرت و لە کوردیان زەوت کردووە. بەڕێزان سبەینێ چواری نیسانە کەجەکە لەبارەی ڕۆژبوونی عەبدوڵا ئۆجەلانەوە دەڵێ گەلی کورد چواری نیسان وەکو ڕۆژی لەدایکبوونی خۆی دەبینێ و بیرۆکەی ئاپۆیی سیستەمێکی فیکرییە. کە لە ڕەگەزپەرستی و نەتەوەپەرستی پاککراوەتەوە، هەروەها داواش لە گەلی وڵاتپارێز دەکا کە بۆ پێکهێنانی ئازادی جەستەی ڕێبەر ئۆجەلان تێکۆشانی بەرفراوانتر کەن و لە هەموو شوێنێک نەمام بچێنن. کۆنسەی بەڕێوەبەری کۆما جڤاکین کوردستان کەجەکە باسی لەوە کردووە، پێکەوە ژیانی شوناس، کلتور لە کوردستان و ڕۆژهەڵاتی ناوەڕاست لەسەر بنەمای برایەتی گەلان، ئەمەش بۆ مرۆڤایەتی ڕەوشێکی سەرنجڕاکێشە. ئەوەی ئەم هەنگاوەی ناوە بیرۆکەی کۆمەڵایەتی دیموکراتی ڕێبەر ئاپۆیە کە دژی ڕەگەزپەرستی، نەتەوەپەرستی تێکۆشانی کردووە، بە واتایەکی دیکە بیرۆکەی ئاپۆیی سیستەمێکی فکرییە کە خۆی لە هەموو جۆرە ڕەگەزپەرستی و نەتەوەپەرستییەک پاک کردۆتەوە. هەروەها کەجەکە لە ڕاگەیەنراوەکەدا داوای لە ژنان و گەنجان، تەواوی گەلی وڵاتپارێز کردووە کە بۆ لابردنی گۆشەگیری لەسەر ڕێبەر ئاپۆ، مسۆگەرکردنی ئازادی جەستەیی تێکۆشانی گەورەتر بکەن، ڕێکخستنەکانی زۆر بەهێزتر کەن، چالاکی کاریگەرتر ئەنجام بدەن. داوا لە هەموو کەسێک کرۆک لە چواری نیساندا کە دەکاتە سبەینێ لە هەر شوێنێک بن نەمام بنێژن، دەوروبەر سەوز کەن. هاوکات هەر بە بۆنەی چواری نیسان ڕۆژی لەدایکبوونی عەبدوڵا ئۆجەلانەوە 72,000 بڵاوکراوە لە باکوور ڕۆژهەڵاتی سووریا سەبارەت بە ژیانی ڕێبەر ئۆجەلان بڵاو دەکرێتەوە کە بە زمانی عەرەبی و کوردی بەسەر گەلدا دابەش دەکرێت. هەر بە بۆنەی هەر بەو بۆنەیەوە وەکو ئاماژەم پێدا سبەینێ لە ڕۆژی لەدایکبوونی ڕێبەر عەبدوڵا ئۆجەلاندا ئەو 72,000 بڵاوکراوەیە بڵاو دەکرێتەوە کە لەلایەن ئەکادیمیای زانستی کۆمەڵایەتی عەبدوڵا ئۆجەلانەوە ئامادەکراوە. هەروەها لە بڵاوکراوەکاندا کە لە هەشت لاپەڕە پێکهاتووە، کورتەیەکە لەسەر ژیانی ڕێبەر ئۆجەلان و بەشێک لە وتەکانی، چەندین وێنەی ئۆجەلان خۆی تێدا بڵاوکراوەتەوە. بڵاوکراوەکە بە 50,000 دانەی بە زمانی عەرەبی و 22 هەزاری بە زمانی کوردی ئامادەکراوە. بڕیارە سبەینێ چواری نیسان لە شار و شارۆچکەکانی باکوور ڕۆژهەڵاتی سووریا بڵاو بکرێتەوە. لە دووتوێی 160 لاپەڕەشدا یەکەمین پەرتوکی وێنەیی کە لەسەر ژیان و تێکۆشانی ڕێبەر ئۆجەلان لەلایەن نووسەرێکی سکۆتلەندیەوە ئامادەکراوە لە ساڵڕۆژی لەدایکبوونی ڕێبەر ئۆجەلاندا لە ئەڵمانیا بڵاو دەبێتەوە. بڕیارە سبەینێ لە یەکەمین پەرتوکی وێنەی لەسەر ژیانی ڕێبەر ئۆجەلان بە ناونیشانی ئازادی سەردەکەوێ، ژیانی عەبدوڵا ئۆجەلان بە وێنە بڵاو دەکرێتەوە. لە پەرتوکەکە بە شێوەیەکی هێڵکاری وێنای لە 165 لاپەڕە باس لە ژیان و تێکۆشانی ڕێبەر ئۆجەلان دەکا، هەر لە سەردەمی منداڵیەوە تا گەنجی، خوێندکار بوون، وەرچەرخانی بۆ پانتایی سیاسی، دامەزراندنی پارتی کرێکارانی کوردستان پەکەکە و گۆشەگیرکردنی لە دورگەی ئیمرالی دەکات و بەشێکی گرنگی دیکەی ئەم پەرتووکە باس لە تێڕوانینە گرنگەکانی ڕێبەر ئۆجەلان بۆ پرسی ئازادی ژن، تیۆرەکانی بۆ کۆنفیدرالیزمی دێموکراتی دەکا. ئەم کتێبە لەلایەن نووسەری سکۆتلەندی شان میشێل وڵسنەوە نووسراوە کە خۆی لە یابان دەژی، هەروا وێنەکانی لەلایەن وێنەکێشی کورد کەکۆ کێشراونەتەوە، هاوکات ئەم وێنەکێشە کوردەش ئێستا بە هەمان شێوە لە یابان دەژی. بڕیار وایە سبەینێ کە دەکاتە ڕۆژی لەدایکبوونی ڕێبەر ئۆجەلان، ئەم پەرتووکە سەرەتا بە هەرسێ زمانی کوردی، تورکی، ئەڵمانی لە بەرلینی پایتەختی ئەڵمانیا بڵاوکرێتەوە، لە داهاتووشدا وەردەگێڕێتە سەر زمانی ئینگلیزی، عەرەبی، چەندین زمانی دیکەی جیهانی. دلێر کەریم، نووسەر و چالاکوانی ئەنفال، لەبارەی بەردەوامی سیاسەتی کۆمەڵکوژی هەوڵەکان بۆ لەناوبردنی گەلی کورد دەڵێ، کۆمەڵگەی نێودەوڵەتی بێدەنگی هەڵبژاردووە لە بەرامبەر کۆمەڵکوژی کورداندا، ئێستا تورکیا بە شێوەیەکی سیستەماتیک لە ڕۆژاوا و باشوور داگیرکاری کۆمەڵکوژی ئەنجام دەدات، چونکە تورک لە کورد دەترسێ، لەبەرئەوەی کورد خاوەنی زمان و کلتوری خۆیەتی، بۆیە جگە لە جینۆسایدی جەستەیی، جینۆسایدی کلتوریش ئەنجام دەدات. لە دوای کیمیاباران و لە دوای قڕکردنی بارزانەکان و با بڵێن ئەنفالکردنی کوردانی فەیلی و بەردەوام تازەترینیان کە شەنگال داعش کە دروستە بێ دیسان کورد بەشێکە بێت لەو قوربانی کە ئیتر با بڵێن وڵاتانی هەرێمایەتی یان هەتا لە ئاستی نێودەوڵەتیشا دەعمی باڵا ئەکرێ بۆی کورد قڕ بکرێ. ئێستاکە ئێمە من و تۆ کە قسە ئەکەین هیچ زەمانەتێک نییە بۆ من و تۆ کە لێرا قسە ئەکەین کەی درۆنێک دێ لێمانەدا هەر کورد. کوردێکی بە شەرەف و دڵسۆز و ئەوەی نەکەوێتە نەخزابێتە سەنگەری داگیرکەرانەوە، ئەگەری هەیە هەر لەحزەیەک لە لەحزەکانی ژیانیدا بکەوێتە بەر تیرۆرکردنی دەوڵەتانی تورکیا و ئێران. ئەمە بەشێکی ئەگەڕێتەوە بۆچی؟ بەشێکی ئەگەڕێتەوە بۆی خۆمان دەستمان تێدایە. ئەگینا چۆن مەسەلەن من چیرۆکی زۆرم بیستووە لەسەر تاوانی ئەنفال، لە تاوانی ئەنفالا زۆر جار پێشمەرگەکان شەڕی قارەمانانەیان کردووە، کەچی سەیرەکەی ڕەتڵێک جاش پێشی سوپای داگیرکەر کەوتووە و لە پشتەوە لیانی داوە و شەهید بوونە، بە شێوازێکی زۆر سیستماتیکتر هەنگاوی ناوە، هاتووە بەشێکی کوردستانی داگیر کردووە و لە ئەبینین لە ڕۆژئاوا هاتووە و تەنها یانی کانتۆنەکانی داگیر کردووە بەداخەوە تورک مەترسی هەیە لەسەر کورد ئەزانێ کورد لە وەکوتم 50 ساڵی ڕابردووە بەردەوام شۆڕشی کردووە خەباتی کردووە نەیتوانێ بە شێوازی شۆڕش و چەکداری ڕووبەڕووی بێتەوە ئەمە واکە تۆ خاوەن کولتوری تۆ خاوەن زمانی خۆتی تۆ جیاوازی لە ئەو هەستەکە ینی ئەم جیاوازیە مەترسیە بۆ سەر خۆی کە ناتوانێ بە فشارەکانی، بە فشارە چۆن ئەڵێ ڕۆشنبیریەکانی، بە تەقەبول نەکردنی دیموکراسی، یانی کورد ئەوە نیە بڵێ لە چوارچێوەی تورکیا ئەگەر مافی بدرێتێ بەو شێوازە. ئەمانەی بۆ تاقی کردۆتەوە کە هەموو چۆن ئەڵێ هەموو فشارەکانی تاقی کردۆتەوە کە نەیتوانێ کورد لەناو ببات. لەگەڵتان بەردەوامە بین. عومەر حاجی حسێن، ئەندامی دەستەی بەڕێوەبەری تەڤگەری ئازادی لەبارەی ساڵڕۆژی لەدایکبوونی ڕێبەر ئۆجەلانەوە هەوڵەکانی بۆ بە چارەسەرکردنی کێشەکان دەڵێ ڕێبەر ئۆجەلان کاریزمایەکی پێشەنگی تەواوی گەلانی بندەست و کۆمەڵگەی چەوساوەکان و پێشەنگی جوانترین شۆڕشە. چواری نیسان بۆ گەلی کورد بۆ سەرجەم مرۆڤایەتی ئێمە ئەڵێن ڕۆژێکی نوێیە. لەدایکبوونێکی نوێیە بە تایبەتی بۆ گەلی کورد، چونکە لەدایکبوونی ڕێبەر ئۆجەلان تەنیا وەک کەسایەتییەکی نۆرماڵ یان سادە نییە، چونکە لەدایکبوونی ڕێبەر ئۆجەلان لەگەڵ خۆیا نوێکارییەکی بۆ گەلی کورد، ڕێکخستنێکی بۆ گەلی کورد، ئایدیۆلۆژییەکی بۆ گەلی کورد بە تایبەتی بۆ ژنان پشتی هەزاران ساڵ توانی ڕێبەر ئۆجەلان بە فکر و هزر و لێکۆڵینەوەکانی بتوانێ ئەو توێژە چەوساوانەی کۆمەڵگا بگەیەنێتە ئیرادە، بگەیەنێتە خاوەنی ئەوەی کە چۆن خۆیان بە ڕێکخستن کەن، چۆن بتوانن لە بندەستی لە کۆیلایەتی خۆیان دەرباز کەن. دیارە بۆیە ئێمە دروشمێکمان هەیە ئێمە ئەڵێین ژیان بێ سەرۆکایەتی نابێ. ئەو ژیان بێ سەرۆکایەتیە مەبەستی ئێمە لە چیە؟ مەبەستی ئێمە لە فەلسەفە و فکر و جیهانبینەکەی داهاتی نەوت و ناوخۆی هەرێمی کوردستان بۆی ناڕوونی و شارنەوەی زانیارەکان سەبارەت بە دوو داهاتە بۆتە هۆی ناکۆکی سەرەکی لە نێوان هەرێم و بەغدا لە ناو هەرێمیشدا کوردستانیش متمانەی بە ژمارەکانی حکومەت ناکرێت. بلال ڕەوف شارەزایەکی ئابووری و دارایی دەڵێ کۆکردنەوەی داهاتی ناوخۆی نانەوتی هەرێم کاتێک کۆ دەکرێتەوە ژمارە و شەفافیەت ڕوونی تێدا نییە. ئەگەر بەغدا پارە نەنێرێت چۆن مووچە دابەش بکات؟ ئێمە ئەزانین لە هەرێمی کوردستان دوو شتمان هەیە، داهاتی نەوتی، داهاتی ناوخۆی نانەوتیشمان هەیە. داهاتی ناوتی ئەوە نەوتی بابەتەکە ڕوون و ئاشکرایە کە هەناردەی نەوتی هەرێمی کوردستان وەستاوە. داهاتی ناوخۆش ئەوەندە نییە بە هەموو پێوەرێک کە بتوانرێ مانگانە مووچەی پێ دابین کرێ، بەڵکو توانێ بە چەند مانگێک مووچەی پێ دابین کرێ، بەڵام پێم وایە حکومەتی هەرێمی کوردستان نیەتەکەی وابێ ئەگەر هاتوو بەغدا شایستە دارایەکانی هەرێمی کوردستانی دابین نەکرد، مووچەی بۆ فەرمانبەرانی هەرێمی کوردستان نەنارد، ئەوا بێگومان بیر لە ڕێگەیەک ئەکاتەوە کە ئیش پەنا بباتە بەر دووبارە هەناردەکردنەوەی هەرێمی نەوتی هەرێمی کوردستان و تاکو نەوتی هەرێمی کوردستان هەناردە نەکات و یاخود نەیفرۆشێ بە هەر ڕێگەیەک بێ ناتوانێ و ناشێ مووچەی فەرمانبەرانی هەرێمی کوردستان دابەش کا. ڕاستی ئێمە دوو شتمان هەیە، لە سنووری پارێزگای سلێمانی بانکی ناوەندی هەرێممان هەیە و لە سنووری هەولێر و دهۆکیش بانکە بازرگانیەکانمان هەیە کە بەرپرسن لە کۆکردنەوەی داهاتی ناوخۆی ناونەوتی هەرێمی کوردستان. ئەم داهاتە کاتێک کە کۆکرێتەوە ئەرقام و ژمارەیەکی شەفاف و ڕوون نییە تاکو ئێمە لەسەر بنەماکانی ئەو ژمارەیە بڕیار بەین کە چی بەسەر دێ. بەڵام بە گشتی جۆرێک لە ناشەفافی هەیە هەم لە کۆکردنەوەی داهات هەم لە سەرچاوەکانی داهات، چونکە هەرێمی کوردستان زیاد لە 4000. سەرچاوە یاخود ڕێکاری هەیە کە داهاتی ناوخۆی نانەوتی لێ کۆکاتەوە، واتە 4000 ڕێنمایی و یاسا هەیە کە سەرچاوەن بۆ داهاتی هەرێمی کوردستان، بەڵام هیچ یەکێک لەوانە بە ڕوونی دیار نییە چەنی باجە، چەنی گومرکە، چەنی کرێیە، کارەبایە، ئاوە یاخود بابەتەکانی تر، بۆیە قورسە ئێمە بڕیارێک بەین کە ئەو پارەیە چی لێیە، بەڵام ناشەفافییەک هەیە، ناڕوونییەک هەیە کە پێویستە.